دەزگای خێرخوازی بارزانی بە ناو کۆڵان و هاوارەکانی ژیاندا بە دوای کەسانێک دەگەڕێت تاکوو دڵخۆشیان بکات. بە هەنگاوی چاکەکانمان ئەوانیش دڵخۆشمان دەکەن. دەبین بەو هێڵەی ژیانی هەژار و نەداران تێیدا بگۆڕێت. ڕوو دەکەینە بەر دەرگای باوکێکی خاوەن پێداویستی تایبەت، مانگانە ترپەی دڵی خۆی و خانەوادەکەی بۆ دابینکردنی کرێی خانوو تەنگ دەبێت. فەرموون. سلام علیکم. سلام و باشی رحمة الله. دادا؟ باش کاکە حاڵت فەرموون. باشە؟ باش چاکی سلام سەلامەت خوا. بی. فەرموون. کاک دیار لە ماڵە؟ بەڵێ فەرموون. ئەمە فەرموون. وەکو دەزگای خێرخوازی بارزانی یاخوا دەبینە بەخێرە میوانی سەرچاوم. ماڵتان. یاخوا ڕوخسەتە بینە بەخێرە. ژوورۆ؟ فەرموون. یاخوا بەخێرە دەستان خۆش سەرچاوم. بێت. خێرە فەرموون. سەرچاوەکەم. دەرگای ماڵێکی هەژار و تەنیامان کردەوە، بە جۆرێک هەژاری پەنجەرەی ئومێدی لێ تاریک کردبوون، چاو پڕ فرمێسک بوون بۆ ژیان. ئێمە سوپاسی ئەوە ئەکەین کە ئەو میوانداریەتان قبوڵ کرد. سپاس دەکەم. یاخوا بەخێرن سەرچاوم. سەلامەت سەرچاو. خێرن سەرچاوەکەم. بەخێرهاتن. کاک دیار ئەو دۆخەی با بڵێین کە هەتە لە زگماکیەوە یان پاشان تووشە بووە؟ نا بە نەخۆشیوام لاتووە بە دەرزی کیمیایی. ساڵی ئینتفازەکە کە هەڵەبجە کیمیاباران کرا و ئەوکات نەخۆشەکان دەرزی و شتەکان هەموو کیمیایی بوون، ئەوکاتی نەخۆشم دەرزیان لێم دا ئاوام لێ هات. لە هەر نەخۆشیەکی سادەو هەبوو وات لێ هات وانیە؟ بەڵێ بەڵێ تەپم تا و لەرزم لێ بوو، نەخۆشی گرانە تا شتی وام لێ بوو، دەرزیان لێم دا ئاوام لێ هات، تووشی شەلەل بووم. چەنێکە پرۆسەی هاوسەرگیری و پێگەنەوە؟ ئەو کاتەی تا ئێستاکانە تەقریبەن 17 ساڵە پرۆسەی هاوسەرگیریم پێکهێناوە. 17 ساڵە. ئەو کات ئیشی چیت دەکرد؟ ئەو کات یانی ئەو کات بێ ئیشیم یانی لەگە ماڵی بابم بووم بەڵام لە کاتی جودا بوومەوە هاوسەرگیریم پێ جودا بوومەوە هاتمە هەولێر دیار بوو لە مەنتیقەی وان بووم نەگونجا بووم نەگوزەرا هاتمە ئێرەکانە هاتمە هەولێر ئێستا 17 ساڵە لەو مەنتیقەیەمە. ماڵی باوکت لە کوێیە خۆ؟ ماڵی باوکم لە گوندن لە لای مەنتیقەی سەڕەی لای سیدەکان و ئەولانە ئەوان ئیختیارن. پێی گوتم مادەم ئەوان ئیختیارن با نەم ئەرک بەسەر سەر شان و شتی وانیشدا وتم با بەخۆم ژیانی خۆم دابین کەم. هیچ ئیشێکت نەکردووە ماوەی کە هاوسەرگیری کردووە؟ بەخوای پێشتر بڕە بڕە ئیشم دەکرد بە ئێستەکانە ئێستا ناتوانم بە تەواتی ئیش بکەم چون ناتوانم زۆر لە سەلاخەکان ڕاوەستێم لەبەرئەوە بە ئیشی سەلاخم پێ ناکرێتن ناوەڵایی هەیە نییە بەس معاشەکەم هەیە کرێ چیمە؟ معاشی با بڵێین خاوەن پێداویستی تایبەتی هەتە؟ بەڵێ بەڵێ 150 هەزارە. 150 هەزار مانگی؟ بەڵێ بەڵێ. ئەی بە چەند لە کریای؟ وەڵا بە 190. چەند ساڵە لە کریای؟ وەڵایی 17 ساڵە لە کرێ چیمە. 17 ساڵە کرێ چیمە. ئەو مووچەکەی ئەوەندەیە 150 هەزارە بە 190 هەزاریش لە کریایە. ئەی دەرامەت و ڕۆژانی ژیان چۆن ئەچێ بەسەر؟ وەڵاهی ژیانەکە ئەوهایە بلێم ئەو 150 نەمزان نەکرێ مۆلیدە بیدەم نەکرێ خانوو بیدەم نا بلێم مەسرفی مناڵەکان تەڵەبەکان هەر هیچ وەزعەکە زۆر زۆر ناخۆشە ژیانەکە مناڵەکان جەمێکیان هەیە جەمی دووەمیان نییە بەخوای ئەگەر ئەوها خەڵک دەروچینار یارمەتیمان بدەن دەبیت ئەوهاش بیت لە ماڵی خۆمان هەزار شتمان پێویست بیت. ناتوانین بە دلی خۆمان ژیانێکی خۆش بێنە سەر. مرازمانە برێم منداڵەکان شتێکی برێم خۆش بیت مەقسەد خاوێن بیت شوێنەکەمان زستاندا دێت باو باران دلۆپەمان هەیە منداڵەکان دەرێن داد خۆ چ ژیانێکەمە لەو حەمامە خۆمان دەشوین ئەمە کچە عازە بین مەعنای چی؟ چەنە منداڵەکان؟ ئەویت کەم 16 ساڵ بوو بە 16 ساڵی برێم بە 15 ساڵی بە مێردمدا. بە مێردم دا ئێستا ئەویت کەشم وا 14 ساڵە کوڕەکەشم هەشت سارە هەر منداڵەکان دەرێن دایە تخوا ئەوە چ وەزعە ئێمە لەو خانوەینە. باش منداڵەکانیشت درێژەپێدەری خوێندنن بەردەوامن لە قوتابخانە؟ ئەرێ وەڵایی ئەرێ وەڵا ئەویت کەم لە مەکتەبی نادەرێ ئێستەش لەوێندەر دەرێ دایە حەزم لێوە لەوێندەر کامەت دەرێ دەرێناوە؟ گەورەکەم. ئەی بۆ دەرتان هێنا لە قوتابخانە؟ وەڵاهی بخۆی گوتی هەر برێم لە دەرسێک کە دوای گوتێ من ناچم بۆ مەکتەبێ ئەرێ وەڵا بەس ئەو دوانەم دەخوێنم. زۆر جار تەمشا دەکەم یانی هەست هەست بە شەرمەزاری دەکەم لە ڕاستی منداڵەکانی خۆم وەک حتا ئێستاکانە شتێکم بۆیان نەکردوە کە دڵیان پێ خۆش بێتن هیچ شتێکم لە دەست نەهاتووە یانی زۆر جار کچەکەم دەرێ با وڵای حەز دەکەم ژووری خۆم بێ دەرم کچەکەم ئێستا وڵای لەو خانوو هەستم یانی ئەو کرێ خانوو پێ نادرێتن ئیمکاناتم نییە یانی هەستان و دانیشتمان هەموو تێکەڵاوە ینی دوو لە ڕنگەوە نەم ڕافقەوە نە حەمامەکەمان هەوە یانی زستانان بڕۆ لە حەمام دادەنیشم خۆ دەشم وڵای ئاوی سارد بەعنی هەموو قەلبی دێتە خوارێ دەگە باران شتوە ئاوەکە دێتە خوارێ یعنی خوا خێری یەک دوو نەفەر یان دوو مسلمان بنووسیتن ئەگە ئەوان نەبن بەڕاستی یعنی من ژیانەکەم ژیانەکەم بەڕاستی یعنی تێک تێک دەچیتن دوو سێ جاران بەخوا خێزانم ویستی بڕۆتەوە ماری بابی بەخوا ویستی کە دەگە و ژیانە ئیدارە ناکەم بەڵا خوا خێری ئەو کەسە بنووسیتن هەتا ئێستاکانە ژیانەکەی ئەوها بۆ ڕاگرتوومە لێ نەگەڕاو ژیانەکەم یەکجاری تێک بچێتن. یانی هاوکاری دەکرێن؟ هاوکاری هاوکاری دەکرێت مانگانە یارمەتیم دەداتن خوا خێری بنووسیتن زۆر زۆری لێ مەمنونم لێرەوە هەنی ئەگە و نەبێ بەڕاستی با قسەکانت لە بیر بێ پێم وایە ماندوو بووی تۆ با کورسیەکە بۆ وەڵای وەڵای داوای لێ داوای لێبوردن ئەکەم ماندوو بووی لەبەر دەری تۆ ڕاوەستام ئەرێ وەڵای چۆکم لێشێ. گیانی دەلەرزێت گەر زۆر ئەوە دەبێت. ئەوجا درێژە بە قسەکانی. عەفوەن. پێرێکە چۆمە ئەو ماڵی جینارمە کێکم بۆ منداڵەکان دروست کرد تخوا دایە تەباغی فڕنیمان بۆ بکە تخوا دایە. ماڵە جیرانەکان کێکت بۆ منداڵەکان دروست کرد؟ بۆیان دروست کرد خوا پێیشی بڵێ چۆن بۆیانم دروست کرد تخوا دایە حەزمان لە تەباغی فڕنیە حەزمان لێ شتێک لە خۆمان تێ سوور کەین وتم گوتم وتم خوا گەورەیە کچم خوای گەورە ئیشاڵا بە قسمەتمان دەبێت ئومێدمان بە خوای گەورەیە ئیشاڵا. خوای زۆر جار شەوانە وەخە بەردەم بەخوای دەست دەکەم بە دوعا و پاڕانەوە دەرم خوایە گەر لەبەر منیش نەبێ لەبەر دڵی ئەو منداڵانە خوایە ئەو ژیانەم بۆ ئاسوودەکەی و ئەو ژیانەم بۆ ئاسان کەی بەڕاست زۆر هەست بە شەرمەزاری دەکەم بەڕاستی منداڵەکانی خۆم هیچم بۆیان نەکرد. مەکە خوا گەورەیە. هیچ باو کاتێکم بۆیان نەکرد هیچ هیچ منداڵەکانم پێ ڕاگەشتن. زۆر شەرمەزاری بەڕاستی. هەر وجودیەوە لەگەڵ منداڵەکانە لەناو ماڵە گرنگە بەڕاستی بۆیە ڕەنگە باوکایەتی خۆتان باشی جێبەجێ کردبێ. دەردەمرم بەخوا یانی زۆر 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 جاران یانی منداڵێ من دەچنە دەرێ یانی منداڵی خەڵکی دەبین دەڵێ بابە بۆ ماوە کوانێ نیت ناتوانم ئیمکاناتم نییە. خوا گەورەش تاقیکردنەوەی خۆی گەورەیە خۆی گەورەی شاڵام شتێک بە قسمەتمان دەکات. زۆر سپاس بە بەشی خوای گەورە زۆر شکرم بەڵام بەڕاستی ئەرکی دایک و بابیش گرینگە بۆ منداڵ یعنی من دێ بزانێت چۆن منداڵ پەروەردە بکە یعنی چۆن ژیانیان بۆ دابین کە هیچم بۆیان نەکردە تا ئێستا هەموو ئاواتمانەوەی هەموو ئاواتیانەوەی لە کریچاتێکە قوتار بن لەو ژیانە قوتار بن بەڵام کەی نازانمەوە خەونە. باشە کاک دیار پێم وابێ بڕە پارەیەکیش قەردارن سەرڕایەوە بەهۆی تەندروستی خۆتەوە کە عەمەلیات و شتە کردووە. بەخوای ئەو بڕە پارەی کە قەردارم بەهۆی نەخۆشی و ژیان و کرێ خانوو و مەسرەف و ئەو شتانەیە. ئەی ناچارم کاکە منداڵ دەچنە دەچنە قوتابخانە دەچنە قوتابخانە شتیان پێ دێت مەسرەفیان پێ دێت هەروە بۆ بڵێم ئەی بەخۆم مەسرەفم پێ دێ خێزانم مەسرەف پێ دێ هەنی معاشەکەم هەو نییە معاشکم ئەوەندە نییە مەسەلەن بتوانم بڵێم معاشەکەم بەش دەکا هەرەوەندێک کە وەریگرم و کاری ماڵێ پێ جێبەجێ کەم کەم و کوڕیم گەلک زۆرە لە ژیانمدا کەم و کوڕەکانم ئەوەندە زۆرە حتایانی بە خۆشم ناتوانم کەم و کوڕەکانی خۆم باس کەم. چاومان لە ڕەحمی خوای گەورەیە. ئەم بەخۆم لە نەخۆشی خۆم و لە ژیانی خۆم زۆر شکرم بە بەشی خوای گەورە بەس دەڵێم خوایە لە بە خاتری منیش لە بە خاتری ئەو دوو زەعیفەی ئەو منداڵە گسکەیە یانی خوایە تۆ لەو ژیانە قوتارمان کەی بەس لە کرێساتێکە قوتارمامی باقێکە خوا کەریم و ڕەحیمە خوا ئیشەڵا یارمەتیدەری هەموو کەسێکە بەس بەڕاستی کرێچیاتی زۆر سەختە ژیانی کرێچیاتی گەلە گەلێک سەختە ینی هیچ شتێک چەند ساڵە کرێچی؟ 17 ساڵە. هەبووە لەو 17 ساڵە نەتوانن کرێ کری مانگێک دابین بکەن؟ ئەدی ئێستەکانم بۆ چیە ئەوستا ئەوەندە قەرزدارم پارەی قەرزم کەوتۆتە سەرێ زیاتر ئی کرێیە پارەی مۆلیدەیە ڕەیسیە 190 هەزارە کرێ خانوەکەم ئەدی باشە پارەی مۆلیدەیە ڕەیسیە ئەدی مەسرەفی ژیانە ئێستا ئێستەکانە 3 ملیۆن بەسەرەوە قەرزدارم یعنی هەر قەرزم کردە معاشەکەم بەش ناکا معاشەکەم بەش ناکا گەر مانگێک گەر برادەرێک خێرخوازێک نێتن یعنی من دەبی قەرز کەم من دەبی قەرز کەم بەڵکو هەموو سەر مانگێکش خەڵک یارمەتیت بۆ نێنێتە پێش دەکا هەموو کاتێک خەڵک شتت بۆ نێنێ ناچارم دەبی بچم قەرز کەم. ئەگەر با بڵێین خێرخوازێک لە دەرگاتان نەیەوە ناتوانن ژیان بەرن بەڕێوە باسەی. نە بەخوا ناتوانم نە سوێند بە لا الە الا اللە ناتوانم نە بەخوا ناتوانم برا جوانەکەم ئەگەر بمتوانیبا بۆچی لێرە دەژیام بۆچی بە ناشکرم بۆچی لەو کەلاوە خانیە دەژیام بۆچی منداڵەکانم کەم و کوڕیان دەبوو بۆچی ژیانیان وەها سەخت دەبوو بۆچی لە هەموو شتێک بێ بەش دەبوون بۆچی لە هەموو شتێک نائومێد دەبوون غیر ناتوانم. تەنیا ژوورێکتان هەیە وابز پێم وابێت وانە؟ بەڵێ یاما پێکەوە دەخەوین پێکەوە دادەنیشین یەک کچەکەم دەڵێ وەڵای بابە دەڵێ وەڵای من حەزم لێ نییە لە ژووری ئێوە دانیشم بخەوم هیچ بکەین. ئەمە بۆ نەهاتوین دڵی ئێوە توند کەین ئەمە هاتین سەردانی بەڕێزتانمان کرد. یاخوا بەخێرن سەرچاوە ئێمە مەمنونی ئێوەینە. بەشێک لەو دۆخەی ژیانی ئێوە دەبەینە دەزگای خێرخوازی بارزانی. ئیشەڵا. ئیشەڵا بە هیمەتی دەزگای خێرخوازی بارزانی و خێرخوازان خوا گەورەیە ئەوەی لە توانای دەزگای خێرخوازی بارزانی بێ بۆ ئێوەی دەکات. بەتەمای ئەو خودایە گەورەیە. خوا خێرو بنووسیت ئیشەڵا خوای گەورە قەت ئێوەمان لێ نەستێنێت. چۆن خوای گەورە دڵی ئێوەی خۆش ئیشەڵا خوای گەورە یانی شتێکمان بۆ دەکاتن دڵی ئەو موسڵمانانە نەرم دەبێتن دڵی ئەو منداڵانم بۆ خۆشکە دڵی ئەو عایلەم بۆ خۆش کاتن. ئەگەر بەخۆم بەخوای بەخۆم یانی تەواو لە ژیان بێ هیوا بوومە. بەس دڵم ان شاء اللە هەر هیوات دەمێنێ. ژیانی من ڕۆی با ژیانی منداڵەکانم با نەڕواتن. ئەمە بەجێتان دێڵین لێرە ماڵتان ئاوا بێ ان شاء اللە کاتیش ترە دێینەوە لاتان. یاخوا بەخێر سەر خێر و بنووسیت خوای گەورە لێتان ڕازی بیت ان شاء اللە. دانیش دانیش خواحافیز. هەڵگری فرمێسک و نەهامەتیەکانی کاک دیار بۆ دەزگای خێرخوازی بارزانی دەبەین، دەزگایەک تەنها خەندەی سەر لێوی هەژارێک تینووی کارمەندانی دەشکێنێت. بە ئومێدەوە هەنگاوێک بۆ ژیانێکی نوێ دەنێین. دەمانەوێت ئومێدی گەشە بگەیەنینە ماڵێکی بێ هیوا و تۆی هیوا بچێنین. باشە. فەرموون. ئەمە لەوەڵا هەر هاتوین بۆ ئێرە ئەمڕۆش میوانی ئێوەین. یاخوا بەخێرن سەر سەلامەت بن سوپاس. خوا بەخێرم براکەم. یاخوا بەخێرن سەر هەردوو چاوم. دەزگا هاتوینەتەوە لای ئێوە دەزگای خێرخوازی بارزانی ئەمڕۆ میوانی ماڵی ئێوەین. یاخوا بەخێرن سەر چاوم. خوا لێتان ڕازی بی ئیشاڵڵا. چاوەڕوانی چی دەکەن لە دەزگا؟ بەقورعان چاوەڕوانی ئەوەی دەکەین داهاتووێک بۆ منداڵانم، ژیانێک بۆ منداڵانم، داهاتووێک یانی ژیانێک بەس لەو کرێچیاتی قوتار بوو. ئەویش خەونێکە خەونێکە زۆر زۆر ئەستەمە. پێت وایە ینی داهاتووی منداڵەکان پەیوەستە بە خانووە؟ ئەرێ وەڵا. بۆ وا بیر دەکەنەوە؟ بناغەی ژیانە. ئەوە هیچ توانە هیچی نییە لۆمە بیکە لەبەرەوە. تەواو نیمە و نەخۆشم. کە من 17 ساڵ کرێچیاتیم دیت ئەو کچ و کوڕم لە بەدەستە پێم خۆش نییە وەکو من دەربەدەر بن لە دنیادا. خۆشە بنیاتێکیان هەبێت بۆی کە لە ژیانی خۆیان ئاسوودە بن. 17 ساڵ کرێچیاتیم دیت ئەو کچ و کوڕم لە بەدەستە پێم خۆش نییە وەکو من دەربەدەر بن لە دنیادا. من بیکەم یان ئێوە دەیکەنەوە؟ بە دڵی خۆت. ئەوە زۆر بە ئاواتی ئێمە بوو خانیەکمان بۆ دابین بکرێت. کێ دەڵێ خانووی تێدایە؟ هەرچیەک بێت ماڵ. هەر شتێک بێت ماڵتان ئاوا بێت ئێمە مەمنونی ئێوەینە. فەرموو. نا وەڵاهی ئەوە خەونە. خەونە شەرت بیت. ئەوە خەونە. خەونە. خەونە تۆ بڵێ خەون بێ. سوودی شوکرانەی دەبم. سوودی شوکرانەی بە خوای گەورە دەبم. ئەمە هەتا دەمرین مەمنونی ئێوەینە. ئەمە دەزگای خێرخوازی بارزانی دیاریی بچووکی بۆ ئێوە. ئەوە دیاری بچووک نییە، ئەوە هەموو دنیایە. ئەوە هەموو دنیای بۆ ئێمە دانا. حاڵ بوو یعنی ئێستا ئێستا هەز دەکەم خەونێکە دەیبینم. ئێشنا نازانم خەونە ڕاستە نازانم قوربانی ئەو ڕسمەش بووم. هەموو کات و سات دانیشتم من نیوەشان لە بەرخوای گەورە پاڕاومەتەوە خوایە تۆ لەو ژیانە قوتار بکەی خوایە ژیانێک بێتن ڕێک بڕێک ینی حەز بە ئاسوودەی تێ بکەم بڕێک ئاسوودەی بینم لە ژیانی خۆمدا. ئینشاڵڵا باقی تەمەنتان ئاسوودە دەبن، ئەمە داوای لێبوردن دەکەین کە درەنگ هاتووین، دەبوایە زۆر زووتر خزمەتی کەسانی وەکو ئێوە بکەین. قوربانی ئێوە بم، قوربانی دڵتان بم، خزمەتکاری میللەتی خۆمان. بەخۆم نەمتوانی ژیانیان بۆ دابین کەم، بەڵام ئێوە توانیتان. بەڕاستی ئێوە ئێوە بەرەندە بوون، ئێوە یەکەم هاتنەوە لە ژیانی من. باش پرسیاریش تر تەسەور دەکەن ئەو خانووە چی تێدا بێ؟ وازانم بەس خانوویەکی چۆڵە. ئای وا دەزانم بەس خانوویەکی چۆڵە. تەواوی کەلوپەلی تێدایە. هیچ شتێک لێرە لەگەڵ خۆتان نابەن. دەچین دەست بە ژیانێکی نوێ دەکەین. بڵێ وابێ. هەموو شتی تێدایە. تەنانەت خەونی غەسالەیەک بوو غەسالەشی تێدایە و تەواوی شتەکان. وتی شۆنی چێشت لێنانم خراپە. خوایە ئەو شەوە لە لەیلەتی قەدر دوعاکەم قبول بوو خوا لێت بە زیاد بیت خوا لێت بە زیاد بیت ئەی من مەمنونی تۆمە خوا مەمنونی سەرۆکی بارزانی مە. زۆر زەحمەتە شتی ئەو ئیشە بەم کەسێ ناکرێ مەگەم خوای گەورە خوایە زۆر شوکر. هیچ قسەم بۆ ناکرێت هیچ. بە قورعان ئەم ئیشە قسەی قسەم پێ ناکرێت. هیچم بۆ ناکرێت هیچم بۆ ناگوترێت هیچ. ئەمە ئۆتۆمبێلمان ئامادە کردووە چاوەڕێوە دەکەین. بچین ناو خانوو نوێکە لەگەڵ منداڵەکان بێکەوە هیچ شتێک لەگەڵ خۆمان نابێت هەموو شتێک لەوێ ئامادەیە هیچ شتێک لەگەڵ خۆمان نابێن ئیتر دەست بە ژیانێکی نوێ بکەن ئیشەڵڵا بە هیوای ئەو ڕۆژە بم کە ڕۆژە دابرا هەبزمە ناو خانی خۆم کە یەک ژووریش بێت کە لاوەش بێت تەنانەت بەس بڵێم خانی خۆمە کرێ نادەم. وەرە وەرە کچی بە قوربانە دەبی. مانەت مانەت ئاواتت بە کوڕی من. قوربانت بم. ڕەبی دوعا بکەن باوتانی سابیتەوە. قوربانت بم دوعا بکەن تخوا باوتان سابیتەوە. مەگری کوڕم دەگری نا نا سمێ نابێت بگری تخوا دوعا بۆ بابت بکە پێرێ شەوێ گەلێک ئەوە پێرێ شەوێ گەلێ نەخۆش بوو تخوا دوعا لۆ بابت بکە. دەرگای نەهامەتی دادەخەن و ماڵئاوای دەکەن و بە نزا و بەدیهاتنی خەونیان هەنگاو بۆ ژیان و ماڵێکی نوێ دەبەن. سەلامەت دەڕۆین گەردەم ئازاکەم دەگەدەم گوتمارێکی گەلێک ساز ئێستا نماوی لۆ من کرێ ئیشەڵا نەخشە بێت لەسەر کوڕەکەتی ئیشەڵا سەلامەت جارێ بە ڕوخسەتان باشە بە ڕوخسەتان خدا حافظ خوا حافظ بە ڕوخسەتان بێت. تەواوی خانووەکەتان بینی هیوادارم بەدڵتان بێ بەدڵتان بوو؟ ئەرێ وەڵا زۆر مەمنونی ئێوەینە زۆر مەمنونی مەسعود بارزانی دەکەین و خوا خێریان بنووسیت ئیشاڵڵا ئەمن مەمنونی سەرۆک بارزانیمە مەمنونی سەر مەسعود بارزانیمە خوا لێی ڕازی بیت ئیشاڵڵا خوا لە ئێوەش ڕازی بیت. ئەمە خزمەتکاری ملەتی خۆمانین. خوا خێرو بنووسیت ئیشاڵڵا جەمەکانتان بەهەشت بێ خوایە خوای گەورە پاداشتیان دەداتەوە. ئەمە وەکو دەزگای خێرخوازی بارزانی بیرمانەوە کردەوە کە جەژن نزیک بۆتەوە. بڕە پارەیەکمان بۆ دابین کردوون بۆی بتوانن بۆ خۆتان و خانەوادەکەتان جل بکڕن بۆ جەژن و ئیتر بە دڵخۆشی ژیانێکی نوێ دەست پێ بکەن. خوا خێرو بنوسیت ئیشاڵا زۆر مەمنونین بەڕاستی ئێمەتان دڵخۆش کرد. شایەنی ئەوەن فەرموو فەرموو بەڕاستی دڵخۆش بووم خوا خێرو بنوسیت ئیشاڵا خوا لێت ڕازی بیت زۆر مەمنونم خوا خێرو بنوسیت. کاک دیار پێم وابێ وتت ئەو ڕۆژە قسەمان کرد و بەهۆی نەخۆشیەکەوە ناتوانم بەپێ پێویست ئیش بکەم وتت جگە لەوەی کە من با بڵێین قاچم کێشەی تریشم هەیە. با ئەرێ وەڵا کێشەی ترم کێشەی نەخۆشی گورچیلەم هەیە. ئێ هەروە پلاتین عەمەلیاتیش کراوم پلاتیش لە قەلبمدا هەیە. ئێ چەند نەخۆشی ترم هەیە. دەزگای خێرخوازی بارزانی توانیویەتی مانگانە مووچەیەکت بۆ دابین کا بۆ ئیتر شایستەتر بژی چاوتان لە دەستی کەس نەبێت بۆی مانگانە مووچەیەکتان باتێ. زۆر مەمنونی سەر دەزگای بارزانی نەخوایە مەمنونی خوا لێ ڕازی بیت ان شاء الله. خێر بێتە یاڕەبی خوای گەورە سەرگەوت کا ان شاء الله خوا سەلامەتی کە یاڕەبی. ڕازی بیت ان شاء الله. ان شاء الله راوە دڵخۆش دەتان بینین. خوا خێرو بنوسی زۆر مەمنونم. زۆر مەمنونی مەسعود بارزانی مە. خوای گەورە لێی ڕازی بیت ئیشاڵڵا. خوا خێری بنوسی خێری بنوسی هەردەم ئەو بابی گەورەمانە خوای گەورە پاداشتی دەداتەوە ئیشاڵڵا ئێ ئێوەش. خوا خێری هەموو لایەک بنوسی ئیشاڵڵا. بەڕاستی ئێمەتان دڵخۆش کرد بەڕاستی یانی قەت شتێکی وەهامان نەدیبوو بەڕاستی قەت فکرمان بۆ شتانە نەدەچوو یانی کە ڕۆژێ لە ڕۆژان ببینە یانی ئەو ناوە ساحب خانوو یانی ببینە ئەوە ساحب مووچە خۆرێک و یانی ها لە ماڵە خۆم دانیشم لە خانوو بەرێژە خانووێکی تازە و ماڵێکی تازە. پیرۆزتان بێ شایستەیەوەن. یانی قەت قەت یانی جێ جێی باوەڕ پێکراو نیە قەت باوەڕ. تۆ بلێ ڕاست بێت. ڕاستی و دەزگای خێرخوازی بارزانی دیاریی بچووکی بۆ دابین کردوون. بەڕاستی دڵخۆشیان کرد یاڕەبی. ئیشاڵڵا راوە دڵخۆش دەبن. دڵخۆشتان کا ئیشاڵڵا. خوای گەورە لێتان ڕازی بی ئیشاڵڵا. یاڕەبی خوای گەورە دڵخۆش کا ئیشاڵڵا. خوای گەورە سەرکەوتوی کا ئیشاڵڵا. ئەمە لێرە وەکو دەزگای خێرخوازی بارزانی بەجێتان دێڵین لە ماڵە نوێیەکەتان ئەمن و هاوکارمان کارێزخان ئەمە دەڕۆین ماڵاوەیتان لێ دەکەین فەرموو کارێزخان با بڕۆین. خوا بەخێر بێت سەر سەر چاوەکان. زۆر سوپاس. لێتان ڕازی بی ئیشاڵڵا سەر هەر چاوم سەر چاوم زۆر مەمنونیم سەر سەر چاوم. سەر بۆ بەڕێکە. بارزانی نەمر دەڵێت، شانازیە مرۆڤ خزمەتکاری میللەتی خۆی بێت. دەزگای خێرخوازی بارزانی لە ژێر ڕێباز و سایەی ئەم وتەیەدا درێژەپێدەری خزمەتکردنی میللەتی خۆی دەبێت. قازانج نەویستانە هەنگاو بۆ دڵخۆشکردنی لێقەوماوان و هەژاران دەنێت.